لە پاش ناوبڕەکەوە جارێک سڵاوتان لێبێت. ئێمە وەک وتمان ڕەخنەیەک ناگرین لە کاسبکارەکان یاخو لە فرۆشیارەکان کە لەسەر شەقامەکانە هاوارەکەن بۆ ئەو کاڵایانەی کە دایانناوە بۆ فرۆشتن، بەڵکو لیان ئەپرسین هاوارکردن تا چەندێک کاریگەری هەیە لەسەر کار و کاسپیان. ئەگەر ڕەخنەیەکیش بێت ئەوە تا ئێستا لایەنە سیاسیەکان هەر هەموویان بەبێ جیاوازی هاوارەکەن، پڕوپاگەندە ئەکەن بۆ خۆیان بۆی کە هاوڵاتیان ئەو لایەنە هەڵبژێرێ کە بەدڵێتی ئەوانیش هاوارەکەن. ئێمە بەردەوامین لەگەڵمان ئەبن. بۆ کەسابەتەکەی هاوارکردنەکەی ئێمە. خەڵک دەستی کردوە بە ڕاچی و هاوار و باش نەبێ نایەنە ژوورەوە. لاو شەرزەمینە ئەنواع بابەتی شوشەوا دەراچە بابەتی گەمەلە دەراچە بابەتی قوماشە راچە. بکرە بە 750 دینار وەرە پارچەیە بەکرە بە یەک 750 ی وەرە وەرە باوکەکەم هەزاری دوکانەکان بە 750 دانەی هەزاری پیانی. تا چەنێک هەستەکەی ئەم هاوارکردنەی تۆ کاریگەریە لەسەر ئیشەکەت و شت زۆرتر ئەفرۆشیت؟ وەڵایی بە بۆنەی ئەو شتانەوەی کە هەموو لاموو شتێکە ئەڵێ لە تۆ حەرەکە لە من بەرەکە تەبعەن هیشتا تۆ هاوار نەکەی بۆ شتەکە خەڵک نایناسێ ئەمەش نازانێ بەکرێ ئەمە خەڵک نازانێ بەکری وای ئەڵێ شخاتەی وای ئەڵێ گڵۆپە ترە بێ تۆ هاوار کەی هەم بە خەڵکەکەی بناسێنی هەم لای خەڵکەکە شیرین کەی ئەمە دووەم لە خزمەتە. چۆنی لای خەڵکەکە شیرینیەکەی تۆ؟ وەڵای بە بۆنەی هاوار و شتەکانی و ئێستا ئەمە بەکرێ لە دوکانەکان بە 500 من ئەیەم دەستەکەیان بە هەزار و ڕبع یانی لە دوکانەکان زان ئەمە شتێکیش نییە بڵێ یان کەم تاریخە یان شتێکە ئیتر بە پێی ئەو هاوارە خەڵکەکەی بۆ لاو ئەگەر بتوانی هاواری بۆ بکە. ئەو هاواری کە تۆ بۆ یەکەی بۆ ئیشەکە ئەڵێی چی؟ وەڵای وەرن بەکرە بە هەزار و ڕبعێ دانەی نەکڕن بە 512 دانە بە هەزار و ڕبعێ. قسەی خۆشی تێ ناکەی بەسەر. بەر وەڵا بێ قسەی خۆشی تێ بکەی لەبەرئەوەی بە وشکی نەڕوا بازاڕەکان. ئەبێت. قسە خۆشی کە تۆ یەکەی لە هاوارەکەتا چییە؟ وەرە ئەگەر حەزت لە گرانی نیە بۆ ئێرە یان تۆ ئەگەر حەزت لە گرانی نە بێی بۆ ئێرە و ئەمانەیە. باشیت ئێستا گوێمان لە شتێکی بەڕێزێ بوو وتی 2014 بەمێ چی؟ هەنگوین تاریخی تازە. ئەم هاوارکردنە بۆچی؟ بۆ ئەوەیە ئیعلاناتی ئەوەیە کە خەڵکەکە بزانێت چی ئەفرۆشیت و چیەی بە خەڵک و بۆیە کە یەن بۆلات کۆبنەوە ئەیبەن. کاریگەریە لەسەر ئیشەکەت؟ قوربان گیان بەڵێ بە تاکید. هەنێ جار مەسەلەن قسەی زۆر خۆش ئەکرێت تیایە بۆ نمونە یەکی لە قسە خۆشەکانی کە ئێستا کرا گوێمان لە تۆ بوو ئەو هەنگوینی 2014 هێشتا 2014 نەهاتووە. بەڵێ ئاخر تاریخەکەی لەسەرە ئەبێ وا بڵێین مەجبورین بەڵێ بەڕاستی گیان. 2014 expire ئەبێت؟ تاکو مەسەلەن ئەمڕۆ ئێستا 2013 تیایانین هەتا 2014 و هەتا مانی دەی 2014 تا مانی دەی 2014 یعنی هاوارە نەکەی شتەکە و نافرۆشیت؟ بە دڵنیایەوە چونکو خەڵکەکە بەڕاستی ئەوەی کێتان بازارە نیوەی مەعیشەتی ئەوەی نییە سەر هاوار کرد ها سەر هاوار کرد بەڵێ بە تاکید دوای کە ئەڕۆیتە ماڵەوە کە ئیسراحەتەکەی تۆ چیتەوە ماڵ و مناڵی خۆت تاوان تۆ کاسپەکەی تۆ حەڵاڵە بەر لە هەموو شت ئەمە ڕەخنە نییە بەڵام هەست ناکەی کە خۆشت مەس بێتاقەت بووی لەو هاوار. بە تاکید زۆریشی لاکەبین بگرە زۆر بەڵام ئیتر چار نییە ئیتر مەعیشەتەکەمان ئەبێ ئاوا بەڕێوەی بەرین بەڕاستی. کەسەکەی کاریگەری هەبووە لەسەر قوڕگتوانە؟ وەڵی کاریگەرەکەی ئەوەیە جاری وایە هیلاکە بیت قورگ لە حاڵەتێکا ئەگەر بێت و لە جستانا بێت ئێمە قورگمان تۆزێ بڵێ ئیزعاجە بین پێی. ئەو هاوارکردنە لەوانەیە تەسریع بێت تۆزێ ڕاکێشانی خەڵک یعنی کە لە دقەیەکە دەجار هاوارەکە لەوانەیە کابرا ئاوڕێگەیاتەوە عقلی بیگرێت لە کۆمەڵی خەڵکا چەند کەسێکیش ئەو هاوارە تەسیری تێ بکا یەتە بەردەمی شتی لێ ئەکڕێ. دوای لە تۆ کردووە مەسەن هاوارێک بگەڕێتەوە بۆ ئەو شتە؟ بەخوا من وەکو خۆم یعنی تۆزێ تۆزێ یاخوا چی کڕێ عافیەتی بێ ئەوانیش خوا ڕزقیان با بەڵام تۆزێک ئەو مەسەلەی هەتاو لێیان و شتە تۆزێ من خۆم پێم خۆش نییە وەکو خۆم یعنی دایمە 10 سەعات هەتاو لێیان لەو مادەیە هەرچی مادەیە بێ لەوانەیە تۆزێ کاریگەری هەبێ لەسەری. ئیشەکەم بەڕاستی یعنی لەناو بازاڕە تۆ کاتێک دەستگێڕێک بی پێویستە کە هاوار بکەی. ئاخە گەر هاوار نەکەی کەس نازانێت چیت بەدەستەوەیە ئەوەی بەدەستەوەیە هەر لێی وردەبێتەوە و ئەڕوا. بۆ هەستەکەی خەڵک چاوی نابینێت چی؟ چاوی ئەبینێ بەڵام نازانێ ئەو شتەی تۆ بەدەستەوەیە چییە ئا لەوانەیە پسکیت بێ لەوانەیە لەزگە بێ لەوانەیە شتێکی تر بێ یانی هەر یەکەو بە شێوەیەک. بە دڵنیایەوە زۆریش یانی تۆ قوڕگت ئەنووسێ لە بەیانی تا ئێوارە هاوارەکەی بە پێوە ئەوەستی. یعنی قوڕگ ئەنووسێ لەوانەیە قوڕگ تووشی نەخۆشی بێ یعنی تۆ ئەگەر هاوار کەی خەڵکەکە زیاتر هەیە بۆ لاو ئەڵێ بزانێ ئەمە چییە بەس تۆ گەر هاوار نەکەی کەس یعنی ئاسایی وەستایت و زۆر ئاساییە بەلایەوە ئەڕوا بەلاتە بەس ئەگەر هاوارکەی هەیە بۆ لاوە یعنی ئەزانێ شتەکە چییە بەدەستەوە ئەزانێ چییە داوناوە بەڵام ئەگەر تۆ دوکانێکە بێ پێویست ناکە یعنی ئەگەر دوکانە نەبێ پێویستەکە هاوار بکەی. ئەگەر دوکان هەیە مەسەلەن هێنە دەرەوە مکەبەرەیەکیان داناوە ئەوەش ئەویش هاوارەکەن. ئەوانەن کە هەڕاجەکەن زیاتر دوکانانی کە هەڕاجەکەن مەجبورە یعنی داینێ تاقەتی ئەوەی نییە هاوارکە یەک جار هاوارەکە ئەوی تر لە مکەبەرەکە دووبارە لێ یاتەوە دووبارە سێ بارە لێ یاتەوە. ناخۆش چیە فرۆشی؟ گیان چیە فرۆشی؟ وەڵا من ئەم مۆبایل و شتانە لەگەڵ ئەو برادەرەیە. هاوارێک تەکرد زۆر خۆش بوو ئەدوو چی؟ خۆم یەنام خۆم یەنام خۆم یەنام خۆم یەنام چی خۆت چی خۆت ئەو مۆبایلانە خۆت هێناوتە؟ یعنی لە کۆریاوە خۆت هێناوتە؟ نا خۆم نەمێناوە بەس ئەو برادەرەیە ئەبێ هاواری بۆ بکەم. هەنێ جاریش لە بری ئەوەی کە خۆیان هاوار کەن مکەبەرەیەکیان داناوە کۆم مکەبەرەیە با بڵین بە memory یاخود بە ئەنتیگرێتێک شتێکیان لەسەر تۆمار کردووە کە هاوار ئەکات بۆ ئەو شتێک کە ئیفرۆشێت لە جاتەوەی کە قورجی خۆی بینارکات بەم کەبەرەیە هاوارەکات ئەم کەبەرەیە زۆر جار لە کۆڵانەکانە ئێمە کاتێک کە بەیانی سەعا حوتی بەیانی و مناڵەکەی تۆ نووسووە مکەبەرەیە ئیشەکات و هاوارەکات مناڵەکەت جاری وایە خەبەری بێت و دەستەکات بە گریان لەو هاوارکردنە ئەترسێت. خۆت هاوار ناکەی مکەبەرەکە هاوارەکات. بەڵێ. چەندێک تەئسیری هەیە لەسەر شت فرۆشتنی؟ وەڵایی زۆر تاسیری هەیە. ئەی بۆ خۆت هاوار ناکەی؟ وەڵایی هیلاک بوویت؟ من خۆم هیلاکم بەس ئەوە هیلاک نابێ بەس چوار پیلە بۆیە گۆڕیتوتەوە. ئەمە بەچی تەجیلی کردووە؟ وەڵاهی برادەرێ بۆی دەچی کردی. memory ە؟ نەوەڵا. تگرێتە؟ نەوەڵا هەر ئاوا دوو دوگمەیە دەستی بیانەی تەچیلەکەی دوو دوای ئەخەیتە سەری. دوو دوگمەیە دەستی بیانەی؟ بەڵێ. کورد دروستی کردووە؟ نەوەڵا کوردی چی؟ ئەمە سەوتی کێیە؟ وەڵای سەوتی برادەرێکەوە تا لەویا خۆی لێرە نییە. سەوتی ئەمە ئەم کابرا نازانی کێیە؟ با ئەیناسم بەس خۆی لێرە نییە. ئەمڕۆ نەهاتووە شت دانێ بەس نەهاتووە. تا چەندێک هەستەکەی تۆی هاوڵاتی ئەم هاوارکردنە کاریگەری هەیە لەسەر شت فرۆشتنیان؟ وەڵای ئەو هاوارە بۆمان باشە لەبەری خۆیان هاوار ناکەن. نەک بە مکەبەرە هەر هەموو هاوارێک. فەرقی زۆرە. یانی تەسیرێک هاتە سەر تۆ بۆ ئەو شتە کە بیکڕیت؟ بەڵێ. بەڵێ ئەمە چیرۆکی فرۆشیارەکان و کاسبکارەکان بوو لەم بەرنامەیە کە ڕای خۆیان وت لەسەر ئەو هاوارکردنەی کە بۆ شتومەکەکانیان کە کاتێک دایانێن لە ناو بازارە بۆ ئەوەی کە شتومەکانیان یەکلایی کەنەوە یاخود بیفرۆشن. هەروەک وتمان ئەمە ڕەخنەیەک نییە لەوان بەڵکو کاریگەری هاوارکردنەکەیان لە کاتێکا کە بۆ کاڵانی کە دایان ناوە. لە کۆتایی هیوا خوازین خوا ڕزقی هەموو لایەکتان بات کاتێکی شاد یەکتری ببینەوە خواتان لەگەڵ.